شار خامۆشە، نوقمی خەوە. ژینگەی شار ماندووە، پێویستی بە ڕزگاربوونە. پاڵەوانەکانی ئێمە ژینگە پارێزن، بەر لە هەمووان ڕابوون و بە ئاگان. زبڵدانەکان ژانگرتووی پاشماوەی خۆڵ و خاشاکن. پاڵەوانەکان گەیشتنە مەیدانی جەنگ. ژینگەی شار ڕزگار کرا، سروشت بەدەم ڕۆژێکی نوێوە خەندە ئەکات. ئەوان پاڵەوانی ڕاستەقینەی ژیانی ئێمەن، ڕێزیان بگرن، ئەرکیان ئاسان بکەن. ژینگە پارێزان پاڵەوانی ڕاستەقینەی ژیانی ئێمە.